هێشتا چەند مانگێکی ماوە بۆ دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن مامۆستایان و فەرمانبەرانی زانکۆی سلێمانی هەر لە ئێستاوە هۆشداری بە حکومەت دەدەن ئەگەر موچەکانیان وەکو ئێستا دوابکەوێت لەگەڵ دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن بایکۆت دەست پێدەکەنەوە و خۆپیشاندان ئەنجام دەدەنەوە پرۆسەی خوێندن هەر لە سەرەتاوە پشێوی تێکرد بۆیە ئێمە ئێستا ئاگاداریین بە حکومەتی هەرێمی کوردستان ئەو وادەی کە ئێمە لە خۆپیشاندانەکان ئەدامانە و هەڵمان پەسارد و 38 کۆتایەتی و لە یەکی نوە دەست پێیەکا ئەوە تا ئێستا ئێوە سەرباری ئەوی کە بەدەم داواکاریەکانمانەوە نەهاتوون جارێکی کە موچە دواکەوتن دەستی پێکردوەوە کەواتە ئاگادار بن یەکینۆ لە پێشەوەیە و سبەینێ دووسبەینێ یەکینۆ هەر ئەوە نازانی تەواوە بێت بۆیە لەبەر ئەوە گلەیی نەکرێ ئاتیادی بڵێن وڵا مامۆستایان یان فەرمانبەران هەست بە مەسئولیەت ناکەن نا ئێمە لە سۆنگەی هەست بە مەسئولیەت کردنی خۆمانەوە ئاتیادی خۆپیشاندانمان هەڵپەسارد بۆ ئەوەی ساڵی خوێند پرۆسەی ساڵی خوێندنی پێشوو پەکی نەکەوێت بەڵام پرۆسەی ساڵی خوێندنی داهاتوو هەر لە ئێستەوە ئاتیادی هەموو لایەک ئاگادار ئەکەینەوە بۆ ئەوەی ڕوونە هەر لە یەکەمەوە هەر لە سەرەتاوە ئێمە زەختی خۆمان و پاڵەپەستی خۆمان دەست پێکەین بۆ سەر حکومەتی هەرێمی کوردستان حکومەتی هەرێمی کوردستان ئەوە ئارزو ئۆگەست فەرمو جەنابتان لوتف بنوێنن کێشەکان هەڵ بکەن باوەکو حەلەقەیەکی مفرەقە هەموو مایەک هەموو ساتێک هەموو با بڵێن وەرزێکی خوێندن دووبارە نەبێتەوە هەرچەندە مامۆستایان و فەرمانبەران بەڵێنیان لە حکومەت وەرگرت بوو کە موچەکانیان دوانەکەوێت و پێشتریش بۆ ماوەی مانگێک بایکۆتی خوێندنیان کرد و دەرگای زانکۆیان داخست بەڵام بەڵێنەکەی حکومەت دوو مانگ بڕی نەکرد و هێشتا موچەی مانگی شەشیان پێ نەدراوە یعنی بەڕاستی هیچ شتێک دەوری نەماوە ئەم شارە ئەم زانکۆیە تەواو پشتگوێ خراوە یعنی هەر مەسەلە موچە نییە لە هەموو ڕێکۆ پشتگوێ خراوە هیچ چارەسەرێکی بۆ ناکرێت سەیرەکەی ئێمە مانگێک لە سەزا دەبووین دوو مانگ موچەیاندا و دیسانەوە دەستیان پێکردەوە ئەوە تا ئەبوا پێش جەژن ئێمە موچەمان وەرگرت دیسان وەرمان نەگرتووە یعنی جەژنت لێ ناخۆشەکەن وەنەکانت لێ ناخۆشەکەن وڵای نازانم بڵێم یعنی ئەمەنە گلەی کراوە منە قسە کراوە بێتاقەتەبی نازانم یعنی بۆ هەموو جارێک وەزارەتی خوێندنی باڵاوای لێ بۆ هەموو جارێک وەکو ئەشخرێتە دواوە بۆ هەموو جارێک لە کاتی وەزارەتی خوێندنی باڵا پارە نامێنێ یان دوا ئەکەوێت دوو هەفتە دوای ئەو ئێمە ئەو وایە پێش جەژن وەرمان بگرتە بەڕاستی ئەوە هەفتێ زیاترە جەژن تەواو بووە ئیتر وڵای نازانم حکومەت نازانم بڵێم چی خەتای حکومەتە خەتای کێ نازانم وامان لێ هاتووە وەڵامی هیچ شتێکمان لە لانەماوە بەڕاستی ئێمە بەس ئەوە داواکەین ئەم چین و توێژی کە لێرەیان بەڕاستی یعنی چین و توێژێکن هەمووی لە ئاستێکی نە ئەوە نە بەرزان نە ئەوە نە یعنی بەڕاستی کەسی تایە باجیە حاجیە بەڕاستی ئەوانەش گوناحن چاڕی مەعاشن بۆ ئێمە بۆ جەژنیش مەعاشمان وەرنەگرت هەرچەندە پێشتریش زۆر داوایان کرد پێویستە موچە لە کاتی خۆیدا و مانگانە پێیان بدرێت بەڵام ئەو داوایی موچەخۆران هیچ کاتگوێی بۆ نەگیراوە ڕیزبەندی موچەش بە جۆرێک بووە یا بە خۆپیشاندانی زۆر پێشخراوە یاخود توێژێک لەو کاتەدا حکومەت کاری پێیان هەبووە موچەی پێیان داوە ڕامیار عوسمان کەناڵی پێیام سلێمانی